جوانی تازەی پێیە ئەمە کێیە؟ زیتەڵەیە و زۆر وریایە لە کوردستان و چیایە. زیتەڵەیە و زۆر وریایە لە کوردستان و چیایە. کتێب و پێنووسی پێیە، ئەخوێنێت و حەزی پێیە. زیتەڵەیە و زۆر وریایە لە کوردستان و چیایە. کتێب و پێنووسی پێیە، ئەخوێنێت و حەزی پێیە. ئەی بژی چەپڵەکانتان، ئافەرین. سڵاوتان لێبێ مناڵە ئازیزەکان، چۆنن؟ ئەی هەمیشە باش بن. پێتان خۆش هاتم بۆ باخچەکەتان؟ ئەمڕۆ ئێمە لە چ باخچەیەکین؟ ئافەرین، یەک چەپڵەی قایم بۆ خۆتان. زۆر باشە، پێتان خۆشە بچینە لای چالاکیەکان؟ ئافەرین بۆ ئێوە. باشە، زۆر باشە، ئێستا چینە لای گروپی ئەی. نیلا؟ بەڵێ. چۆنی؟ باشم. ئادی پێم بڵێ لە چ ژوورێکی؟ شووتی. شووتی، حەزت لە شووتیە؟ بەڵێ. ئەی ئافەرین، شووتی میوەیەکی زستانەیە یان هاوینەیە؟ هاوینە. ئەی ئافەرین. نیلا؟ بەڵێ. حەزت لە باخچەیە؟ بەڵێ. زۆر یان کەم؟ زۆر. زۆر. ئەی بەیانیان زوویە یان درەنگەکەوی؟ زوو. زوو. ئەی ئافەرین. نیلا؟ بەڵێ. با پرسیارێکت لێ بکەم، مرۆڤ زیندووە یان نازیندووە؟ زیندوو. زیندوو. ئەی ئافەرین. ئەی باشە، دیوار زیندووە یان نازیندووە؟ نازیندوو. ئەی ئافەرین، یەک چەپڵەی قایم بۆ نیلا. هەر بژی نیلا گیان، دەست خۆش. با بچینە لای گروپی بی هاوڕێمان. وانەر؟ بەڵێ. چۆنی؟ باشم. باشی؟ بەڵێ. وانەر لە چ ژوورێکی؟ سێو. سێو. سێوی زەرد یان سێوی سوور؟ سوور. سوور. حەزت لە سێوی سوورە؟ بەڵێ. بەڕاستە؟ بەڵێ. سێو زۆرە خۆی؟ کەم یان زۆر؟ زۆر. جار. هەردووکیان؟ بەڵێ. باشە، پێم بڵێ شەوان سێوە خۆی؟ بەڵێ. ئەی کەی بۆ باخچە؟ کاتێ تۆ هاوڕەکان هاتن، اینجا من دووسێ هاوڕێم هاتن، اینجا منیم. بەڕاستە؟ بەڵێ. باخچەکەتان خۆشە؟ بەڵێ. منیش بێم بۆ باخچەکەی ئەوە لێرە بخوێنم؟ بەڵێ. حەزەکەی؟ بەڵێ. ئەی یاریم لەگەڵەکەی؟ بەڵێ. ئەی ئافەرین وانەر گیان. وانەر؟ بەڵێ. با پرسیارەکە لێ بکەم. باش. تۆ مریشکە بینیوە؟ مریشک؟ بەڵێ. سوودەکانی مریشک چین بۆ مرۆڤ؟ پەڕەکێکێ بە پشتی. جا گۆشتەکەشیە خۆین. شتێکی تریشیە ها، سپیە خڕە. هێلکە. ئافرین، هێلکەکەشیە خۆی. یەک چەپڵی قایم بۆ وانەر. هەر بژین، دەست خۆش. با بچینەوە لای گروپی ئەی. داریا؟ بەڵێ. چۆنی؟ باشم. باشی؟ داریا؟ بەڵێ. لە چ ژوورێکی؟ شوتی. شوتی. باشە، شوتی ئەبێت توێکڵەکەی بخۆی؟ نا. بۆچی؟ چونکە ڕەقە و ئازار بە گەدەمان نەگەێنێ، وایە؟ بەڵێ. ئەی ئافەرین، هەر بژیت. داریا؟ بەڵێ. پرسیارێکت لێ بکەم؟ تۆ کەروێشکە بینیوە؟ بەڵێ. ئەی کیسەڵ؟ نا. کیسەڵە نەبینیوە؟ چۆن شتی وا بێ؟ کیسەڵ زۆر زۆرە. باشە پێم بڵێن، کیسەڵ لە ئاوا ئەژی یان لەسەر خۆڵ؟ هەردووکیان. لە هەردووکیان ئاژی. ئافەرین. باشە، پرسیارەکە مەزایی چییە داریا؟ بەڵێ. کەروێشک خێراترە یان کیسەڵ؟ کەروێشک. کەروێشک. ئەی ئافەرین، یەک چەپڵی قایم بۆ داریا. با ئێستا بچینە لای گروپی بی. گۆشیار؟ بەڵێ. چۆنی؟ باشم. گۆشیار؟ بەڵێ. تۆ لە چ ژوورێکی؟ گێلاس. گێلاس؟ کە خۆشە گێلاس. تۆ گێلاسە خۆی؟ حەزت لێیە گێلاس ئاوە بخۆی یان بیکەی بە شەربەت ئینجا بیخۆی؟ ئاوا. ئاوا؟ بەڵێ. وەڵی زۆر خۆشە زانی؟ ئێ باشە تۆ میوە هێنی لەگەڵ خۆتا بۆ باخچەکەت و لێرە بیخۆی؟ نا. نایەنی؟ نا. کوڕە میوە زۆر خۆشە با دایمە پێو بێ باشە؟ گۆشیار؟ حەزەکەی پرسیارێکە لێ بکەم؟ باش. کەروێشک حەزی لە چییە؟ کەروێشک ئەها شتێکە خوا وە نەخۆشە. ئافەرین حەزی لە گێزەرە یەک چمڵی قایمی بۆ لێبەن. ئێستا حەزەکەم بچینە لای یاریەک زۆر باشە کەواتە با ئێسا یاریەک بکەین مناڵەکان با ئێسا بچینە لای یاریەکان با بچینە لای گروپی ئەی میلان چۆنی حەزت لەم یاریەیە؟ ئەمە یاری بۆڵینگە ئەبێ ئەو تۆپە هەڵگری بیکێشی بەمانەیە کامتان زۆرترین دانەتان خست ئەوەتان ئازاترە باشە؟ ئەدی میلان تۆ سەرەتا تۆ وەرە دەی تۆپەکە بگرە بەدەستەوە ئافرین ئەجا هەڵیە بزانی چەند داناخەی. ئافەرین یەک دوو سێ چوار پێنج وایە پێنجانەی خست یەک چەپڵەی بۆ لێبان هەر بژی میلان میلان تۆ بڕۆرەوە شوێنی خۆ و با بچینە لای گروپی بی ئادەم ئادەم حەز لەم یاریەیە؟ بەڵێ. کەواتە تۆش وەرە با یاریەکە بکەین باشە؟ تۆپەکە بگرە بەدەستەوە هەڵیە ئەی ئافەرین بزانین چەندانی خست یەک دوو سێ چوار پێنج شەش یەک چەپڵی قایم بۆ ئادەم هەر بژی دەست خۆش با بچینەوە لای گروپی ئەی نیلا چۆنی نیلا وەرە با یاریە بکەین باش دەی وەرە تۆپەکە هەڵگرە نیلا ئامادەی یەک دوو سێ ئافەرین ئەدی بابی بژێرین یەک دوو سێ سێ تۆپی خست چەپڵەیەکی قایمی بۆ لێبەر ئافەرین هەر بژی نیلا با بڕۆینەوە لای گروپی بی نێلا. بەڵێ. وەرە حەزەکی یاریەکە بکەی تۆش؟ بەڵێ. ئافەرین دەوەرە لای تۆپەکەوە تۆپەکە هەڵگرە. ئافەرین نێلای جوان ئامادەی؟ یەک دوو سێ هەڵیە ئۆ هەر بژیت نێلا لە هەمووتان ئازاتر بوو یەک دانە بە پێوە مایەوە یەک چەپڵی قایمی بۆ لێبەر هەر بژی نێلا ئافەرین تۆ زۆر ئازا بوو یەزانی مناڵەکان یاریەکان خۆش بوو ئافەرین ئێستا با بچینەوە لای پرسیارەکان ئەڕۆینەوە بۆ لای گروپی ئەی باشە دارۆ بەڵێ چۆنی باشم دارۆ منە خۆشەوێ بەڵێ چەندێک زۆر منە خۆشترەوێ یان داریا تۆ من منیش هەمووتانم خۆشەوێ باشە دارۆ پێم بڵێ تۆ لە چ ژوورێکی؟ هەرمێ هەرمێ؟ ئێ هەرمێ زۆر زۆر خۆشە میوەیەکی زۆر بەسوودە ئەگەر بیخۆی ئەو کاتە پێستە جوانە بێت تۆ حەزت لە هەرمێیە؟ بەڵێ. ئافەرین دارۆ گیان دارۆ حەزەکەی پرسیارێکی لێ بکەم؟ بەڵێ. باشە دارۆ مانگاو بینیوە تۆ؟ مانگا؟ مانگاو نەبینیوە؟ ئەی باشە مانگا ئاژەڵێکی کێویە یان ماڵیە؟ ماڵی. ماڵیە؟ باشە مانگا گەورەترە یان فیل؟ فیل. ئەی مانگا گەورەترە یان مشک؟ مانگا. مانگا یەک چەپڵەی قایمی بۆ لێبەن. هەر بژی دەست خۆش. گروپی بی چۆنن؟ ئافەرین هەر بژین. نێلا چۆنی؟ مایکەکە نزیکەرەوە لە دەمە. نێلا بەڵێ. چۆنی؟ باشم. نێلا یاریەکە خۆش بوو؟ بەڵێ. ئافەرین. نێلا پرسیارێکە لێ بکەم؟ بەڵێ. باشە ساڵێک چەند وەرزە؟ چوار. چوار وەرز ئافەرین یەک چەپڵەی قایمی بۆ لێبەر هەر بژی دەست خۆش نێلا گیان با بڕۆینەوە لای گروپی ئەی مینا بەڵێ. چۆنی؟ باشم. باشی مینا لە چ ژوورێکی؟ هەرمێ. هەرمێ باشە تۆ حەزت لە هەرمێ یان ترێ؟ هەرمێ. هەرمێ ئافەرین هەر بژی مینا گیان مینا پرسیارێکی لێ بکەم؟ بەڵێ. ئێستا ئەم وەرزەی ئێمەی تیاین ناوی چییە؟ چ وەرزێکە ئێستا؟ بەهار. بەهار ئافەرین یەک چەپڵەی قایمی بۆ لێبەن هەر بژی با بچینەوە لای گروپی کوێ بی گروپی بی یادی چۆنی؟ باشم. باشی؟ باشم. ئافەرین یادی گیان یادی؟ بەڵێ. تۆ لە چ ژوورێکی؟ گێلاس. گێلاس یادی؟ بەڵێ. گۆرانی ئەزانی؟ بەڵێ. ئەدی گۆرانیەکم بۆ بڵێ. کەرەشک لانە و لانە گوێی لاسەر پشتانە. ئێ زۆر ژیر و میرەبانە ماسک ئاکا ڕۆژانە. کەروێشک زۆر وریایە ڕقی لە کۆرۆنایە خۆی و گشت هاوڕێکانی خۆپارێزن بە جوانی کاتێکا یاری ئاکا خۆی لا کەس نزیک ناکا پێش ئاوەی نانیش بخوا دەستاکانی پاک ئەشوا. ئەفەرین هەر بژی یەک چەپڵەی بۆ لێبە. یادی با پرسیارەکە و لێ بکەم. بەڵێ. کەش و هەوای وەرزی بەهار چۆنە؟ چوار. ساردە یان گەرمە یان فێنکە؟ فێنک. فێنکە؟ بەڵێ. ئافەرین یەک چەپڵەی قایمی بۆ لێبەن. مناڵەکان ئێمە ئەڕۆین بەرەو وەرزی گەرما یان سەرما؟ ئافەرین بۆیە پێویستە ئێمە ڕۆژانە چی بکەین؟ خۆمان بشۆین، پۆشاکەکانمان بگۆرین بۆ ئەوەی بۆنی ناخۆشمان لێ نەیە باشە؟ ئافەرین یەک چەپڵەی قایم بۆ خۆتان. حەزەکەن بڕۆینەوە لای یاریەکان؟ زۆر باشە. ئێستا چینە لای گروپی ئەی بڕوا بڕوا لە گروپی ئەی. بڕوا؟ بەڵێ. حەزەکەی یاری بکەی؟ بەڵێ. با ئەم یارییەتان بۆ ڕوون کەمەوە. ئەمە یاری فیلەکەیە. ئەو بازنانە هەڵەگری، هەڵی ئەی بۆ لووتی فیلەکە. بزانین ئەتوانی چەند بازن هەڵبەیتە سەر لووتی فیلەکە باشە؟ بڕوا؟ ئامادەی؟ بەڵێ. زۆر باشە. وەرە بازنەکان هەڵگرە. دەی کەوتم سێ ئینجا دەست پێ بکە یان دوو سێ ئەو ئەوە یەکەمیان هیچ دووەم ئۆ دووەمیش هیچ لەسەر خۆ بە لەسەر خۆ دەی هەڵیە ئۆ ئەوەشیان هیچ ئەم جارە ئۆ بەداخەوە هیچ یەک چەپڵەی قایمی بۆ لێبەن هەر بژی بڕوا گیان با بچینە لای گروپی بی وانەر بەڵێ. چۆنی؟ باشم. حەزت لە یاریە؟ بەڵێ. یاریەکە بکەین؟ بەڵێ. فێری یاریەکە بووی؟ ئێ، هەنێ جار. هەنێ جار ئافەرین دەکەواتە بڕۆ لای بازنەکانەوە. کە وتم سێ دەست پێ بکە باشە یەک دوو سێ فەرموو دەی ئۆ ئەوە یەکەم هیچ دوو ئەو لەسەر خۆ بە دەی ئەلیە ئەو ئەوەشیان هیچ ئەم جارە ئافەرین یەک چەپڵەی قامی بۆ لێیان هەر بژی وانەر گیان دەست خۆش زۆر باش بووی ئافەرین بچۆرەوە شوێنی خۆ با بڕۆینەوە لای گروپی ئەی. گروپی A؟ لانیا چۆنی؟ لانیا حەزەکەی ئەو یاریە بکەی؟ ئافەرین دەکەواتە وەرە لای بازنەکانەوە. لانیا کەوتم سێ بازنەکاڵە بۆ لوتی فیلەکە باشە یەک دوو سێ دەست پێ بکە دەی ئەو دەی ئەم جارە هەوڵ بە ئەو بەداخەوە ئەم جارە شەوڵ بە ئەو جارێکی تری شەوڵ بە ئەی نەیتوانی قەینا یەک چەپڵەی قایمی بۆ لێبەن هەر بژی لانیا گیان دەست خۆش با بچینە لای گروپی B. بەرزی بەرزی لە گروپی B بەرزی چۆنی؟ باشم. باشی؟ بەرزی بڕۆ لای بازنەکان. بەرزی چۆنی؟ کە جوان قژی بەستووە بەرزی گیان بەرزی کەوتم سێ دەست بە یاریەکە بکە باشە یەک دوو سێ دەست پێ بکە ئێ ئافرین ئەم جارش ئەو بەداخەوە جارێکی تریش ئافرین یەک جاری تریش هەر بژیت یەک چەپڵەی قایمی بۆ لێبەر. بەرزی توانی زۆرترین بازن هەڵباتە لوتی فیلەکەوە یەک چەپڵەی قایم بۆ خۆشتان دەست خۆش ئافەرین مناڵەکان ئەزانم هەندێکتان ماندوو بوون بۆیە بڕیارمان نا هەندێ مناڵی تر بەشداری پێ بکەین کە پێیان خۆش بوو لە بەرنمەکەمانە بەشدار بن با ئێستا بچینەوە لای گروپی A. ڕامان چۆنی؟ باشم. باشی؟ بەڵێ. ڕامان لە چ ژوورێکی؟ هەرمێ. هەرمێیە؟ ئافەرین تۆش لە هەرمێی هاوڕێ و زۆرە لە ژووری هەرمێ؟ بەڵێ. هەموویانە خۆشەوێ؟ بەڵێ. ئەی باشە هارەهاریەکەن؟ نا. ئافەرین نابێ هارەهاری کەن باشە؟ باش. ڕامان پرسیارێکت لێ بکەم؟ بەڵێ. فیلە بینیوە؟ نا. لە تەلەفیزیۆن؟ نا. ئەی لە فلم کارتۆن؟ بەڵێ. ئەی جوچکە بینیوە؟ بەڵێ. ئافەرین. فیل قورسترە یان جوچک؟ فیل. فیل یەک چەپڵەی قایم بۆ ڕامان. هەر بژیت. با ئێستا بچینە لای گروپی B. دێرێ؟ بەڵێ. چۆنی؟ باشم. باشی؟ بەڵێ. دێرێ لە چ ژوورێکی؟ سێو. تۆش لە ژووری سێوی. حەزت لە سێوە؟ بەڵێ. زۆر یان کەم؟ زۆر. ئافەرین هەر بژی. دێرێ پرسیارێکت لێ بکەم؟ بەڵێ. مرۆڤ بۆ ژیان پێویستی بە چی و چییە؟ خواردن. ئێ. ئاو. ئێ. هەوا. هەوا. ئافەرین هەر بژی مناڵی زیرەک زۆرم خۆشەوێت یەک چەپڵەی قایم بۆ دێرێ. با ئێستا بڕۆینەوە لای گروپی A. لانیا؟ بەڵێ. چۆنی؟ باشم. باشی؟ لانیا لە چ ژوورێکی؟ لە سێو. لە سێو. دە باشە ئەدی گۆرانیکی خۆشم بۆ بڵێ. چ گۆرانیەکە زانی؟ هی کەروێشک لانە و لانە. کەروێشک لانە و لانە. کەی لەسەر پیشتانە. زۆر ژیر و میهرەبانە. ماسک ئاکا ڕۆژانە. کەروێشک زۆر وریایە. ڕقی لە کۆرۆنایە. خۆی و گشت هاوڕێکانی. ئەی با خۆپارێزن بە جوانی. پێشەوە شیرنان بخوا دەستەکانی پاک ئەشوا. ئافەرین یەک چەپڵەی قایمی بۆ لێبەر. لانیا لانیا بەڵێ. باشە پرسیارێکی لێ بکەم. ئاڵای کوردستان چەند ڕەنگە؟ چوار ڕەنگ. چوار ئەتوانی بۆم ببژێری ڕەنگەکانی؟ یەک دوو ئێ سێ چوار. چوار. باشە ڕەنگەکانی چی و چین؟ سوور. سەوز. سەوز. سوور. سپی. زەرد. زەرد. ئێ یەک چەپڵەی قایمی بۆ لێبەن. با بچینە لای گروپی B. زەنێ؟ بەڵێ. چۆنی؟ باشم. باشی؟ زەنێ تۆ لە چ ژوورێکی؟ گێلاس. گێلاس، ئەی گیان گێلاس زۆر خۆشە. گێلاس لە زستانە هەیە یان لە هاوینە؟ گێلاس لە وەرزی هاوینایە. هەر بژیت، ئافەرین. زەنێ؟ بەڵێ. پرسیارێکی لێ بکەم؟ بەڵێ. تۆ لە چ شارێکە ژیت؟ سلێمانی. واتە شارەکەمان ناوی چییە؟ سلێمانی. سلێمانی. یەکسەر بڵێ قایمی بۆ لێبەر. مناڵەکان ئێ حەزەکەن یاریەک بکەین؟ زۆر باشە کەواتە با بچینە لای گروپی ئەی. مینا حەزەکەی و یاریە بکەی؟ ئافرین دەوەرە ئێرە. مینا ئەدی بازنەکە هەڵە بۆ تۆپەکان. ئافەرین دەی ڕای کێشە وردە وردە دەی ئافەرین یەک چەپڵەی قایمی بۆ لێبەر هەر بژی دەست خۆش مینا بڕۆرەوە شوێنەکەی خۆ دانیشە با بچینەوە لای گروپی بی گروپی بی زەنێ چۆنی زەنێ ئادی وەرە ئێرە زەنێ کە وتم سێ بازنەکە لە بۆ تۆپەکە باشە دەی یەک دەی بازنەکە بگرە بەدەستەوە یەک دوو سێ دەست پێ بکە ئافەری دەی پەتەکەی ڕاکیشەرەوە بۆ لای خۆ وردە وردە دەی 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 هەوڵ بە هەوڵ بە بە یەواشی دەی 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 ئۆ نەیتوانی یەک چەپڵەی قایمی بۆ لێبان مناڵەکان با بچینەوە لای پرسیارەکانمان باشە با بچینەوە لای گروپی ئەی بڕوا چۆنی باشم بڕوا بەڵێ پرسیارێکی خۆشە لێ بکەم بەڵێ ئادی ناوی چەند گیانەوەرێکی ئاویمان پێ بڵێ. باش. ئەوانەی کە لە ئاواژین. دەی. ماسی. چی؟ ماسی. ماسی. چیتر؟ تیمساح. تیمساح. چیتر؟ قرش. قرش. چیتر؟ دەی. بۆق. وایە؟ ئافەرین یان چەپڵەی قایم بۆ بڕوا. با بچینە لای گروپی بی. ئادەم ئادەم بەڵێ چۆنی؟ باشم. ئادەم لە چ پۆلێکی لە چ ژوورێکی؟ گێلاس. گێلاس ئەی ئافەرین ئادەم. ئادەم بەڵێ بە ئینگلیزی بە ژوورەکە و ئەڵێن چی؟ چێڵی. ئای ئافەرین باشە پێم بڵێ ئەمە چۆن فێر بووی؟ لە مامۆستا. مامۆستاکانە فێریان کردووی؟ بەڵێ. تۆ حەزەکەی هەمیشاوە بەردەوام شتی باش فێربی؟ بەڵێ. کەواتە ئەبێ بەردەوام گوێ لە مامۆستاکان بگری بە عەقڵی باشە؟ باش. یەک چەپڵەی قایم بۆ ئادەم. با بڕۆینەوە لای گروپی ئەی ڕەنو. بەڵێ. چۆنی؟ باشم. باشی؟ پرسیارێکی خۆشە لێ بکەم؟ بەڵێ. بەس تۆ پێم بڵێ پێشەوە لە چ ژوورێکی؟ ترێ. ترێ؟ ئەی ئافەرین ترێی ڕەش یان ترێی سەوز یان ترێی سپی؟ ڕەش. ڕەش حەزت لە ترێی ڕەشە؟ بەڵێ. زۆر خۆشە وایە؟ بەڵێ. ئافەرین ڕەنو؟ بەڵێ. چاو بۆچی باشە؟ چاو بۆ چ شتێک باشە؟ بۆ بینین. ئەیە بۆ بینین. ئەی گوێ؟ بۆ گوێ لێگرتن. بۆ گوێ لێگرتن. ئەی زمان؟ بۆ تامکردن. بۆ تامکردن. یەک چەپڵەی قایمی بۆ لێبان. هەر بژی دەست خۆش. با بچینە لای گروپی بی. بەرزی؟ بەرزی چۆنی؟ باشم. باشی؟ بەڵێ. بەرزی تۆ لە چ ژوورێکی؟ گێلاس. گێلاس. کێی تر لە ژووری گێلاسە لە هاوڕێکانتە؟ کۆشیار. ئێ خۆش دەوێ؟ بەڵێ. حەزەکەی بەردەوام هاوڕێ بن؟ ئا. باشە قەت نەکەن شەڕکەن بێکەوە باشە؟ باش. ئافەرین بەرزی پرسیارێکی لێ بکەم؟ بەڵێ. بە چ شتێک ئەتوانین بۆن بکەین بۆن؟ بە. عەتر. نا بە چ شتێک ئەتوانین بۆنی عەتر بکەین؟ بە لوت. بە لوت ئافەرین یەک چەپڵێک قایمی بۆ لێبەن. مناڵەکان هەردوو گروپەکەمان زۆر زۆر ژیر و زۆر زۆر زیرەک و زۆر زۆر لێهاتوو بوون. ئێوە حەزەکەن من بەردەوام بێم بۆ باخچەکەتان و سەردانتاکەم؟ کەواتە ئێوەش ئەبێ بە گوێی قسەکانی من بکەن. ئەبێ شەوان زوو بخەون، بەیانیان زوو وەسن، ئەبێ بە گوێی دادە و مامۆساکانتان بکەن، نابێ شەڕکەن لەگەڵ یەکتریا، نابێ هارەهاری کەن و یەکتری بێزارکەن باشە؟ من ئەمڕۆ زۆر دڵخۆش بووم لەگەڵ ئێوە هەتا بەرنمەیەکی تر و باخچەیەکی تر بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ خوا حافیز.